هەڵەم نەکردبێ لەم پشتەوە دەنگ و باسێک هەیە. چ دەنگ و باسێ؟ دەنگی ئاو دێ، پێم وایە دەریا بێ. ئێرە ژێر زەویە گەوجە، دەریا لە کوێ بوو؟ دێ ڕەنگە کانیاوێ بێت، ڕووبارێک بێت. گەوجە، ئەوێ ئاوە دەسا. لە کاتێکا داهاتین دەرکەکە کراوە بوو، من دیتم چەندە گەوجانە دەڕێسی ئاخر. ڕاست دەڵێ؟ کەوایە تێکشکاین. چ هەڵەیەکمان کرد ئەم جانتامان هەڵگرت بوو بە شەڕ بۆمان. ئێستا ئیدی بووە، وەرە دانیشە با پێکەوە کەمێ بیر بکەینەوە، هەڵی بزانم. نەخشەیەکم هەیە بێگومان سەر دەکەوێ. لە تۆ کە ناخیزێت، بەڵام گوێ ڕاگرم. بڕوانە جەمشید، کاتێ لێرە ڕۆشتینە دەرێ دەچین قایم لەبەر دەمیانەوە ڕادەوەستین و دەڵێن ئێمە تاقیکاری ناکەین. زۆر باشە، دەی پاشان؟ خۆ نابێ هەر من بیر بکەمەوە تۆش بیرێ بکەوە ئەیجنتی. دەم و فڵچت داخە. دەی چی بکەین؟ بریا لانیکەم کارەبا دەپچڕا. کارەبا بۆ بپچڕێت؟ ڕەحەتر دەرباز دەبووینتێ لە ناو فیلمەکانە نەودیوە کارەبا دەپچڕێ ڕەحەتر دەرباز دەبن. خۆڵام ئەوەندە قسەی گەوجانە مەکە. منت شێت کردووە. دانێ تریشم هەیە بڵێم. نامەوێ دەی بیرێکی دیکەی باشە. پێت دەڵێم باشە. پێت دەڵێم هەستە دەی. خۆت نەدویست. وەرزش بکەن لە بێکاری باشترە. پیێر پیێر ئەوە خەریکن چی دەکەن؟ Il fait du sport, monsieur. کەسانێکی زۆر وریان. خەریکن کاتە سەختەکان بۆ خۆیان ئاسان دەکەنەوە. Non, monsieur, ils sont fous. Non, Pierre, ils sont fous. هەڵە مەکە، سنووری نێوان شێتی و بلیمەتی تەنیا تاڵە قژێکە. مەتەڵێکی فارسی هەیە کە دەڵێ، تۆ موو دەبینیت و من پێچ و خەمی موو. بیر و هزری سەلامەت لە تەن و لەشی سالمدایە. بڕوانە هەر ئێستا من وەرزشم کرد، دوو دانە ڕێ هەڵاتنی باش کەوتە بیرم. ئێستا بۆتی دەڵێم. بێڵە با مەمەش تۆزێ وەرزش کەم. ئێستا دانێکی بۆت بڵێم. بێڵە دانێکی بۆت بڵێم ئیتر. بڕوانە ئەمانە ئەمانە خۆ ئاخرەکەی دێن دەرگاکە بکەنەوە تا ئێمە ببەن و گوللە بارانمان کەن ها؟ هەر ئەو کاتە دریایان کردەوە من بە جفتە لێ ئەدەم تۆ هەڵدێ و درگاکە دەبەستی نا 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 جێگاکەمان ئەگۆڕین تۆ بە جفتە ئەدەی لە کابرا و من هەڵدێم و دەرگاکە ئەبەستم و پاشان دێم و تۆ ڕزگار دەکەم. نا پیاوەتی تێدا نیە ڕاوسە. ئەها هەردووکمان بە لەقە ئەدەین لە کابرا کەوتە سەر عەرز هەردووکمان گوڵام ئەوەندە دەردەچین. قسەی هەڵت و پەڵیت مەکە ئیدی ها. ئەگەر بڕیار بوایە دەرباز بین ئەمان ئاخرەکەی هەر دێنە ژوورەوە نیشتنە ملمان یا لێیان دەدەین لەمە خراپتر خۆ نابێ کاکی خۆم. دە ئێستا چی بکەین؟ بڕیار وانیە ئێمە دەرباز بین بڕیارە وایە پارەیان لێ وەرگرین. پارە وەرگرین؟ تا ئێستا ڕاوسەین کە چی بکەین ئێ؟ چۆنا و چۆن پارە وەرگرین ئاخر؟ نازانم نازانم. تەنیا ڕێگەی کە دەگاتە مێشکی من ئەمەیە کە تۆ جارێکی دیکە دەبێ ئەو تاقیکارییە بکەی. من چی بکەم؟ دەبێ جارێ تر تاقی کەیتەوە. کاری وا ناکەم. من ڕێگەی هەڵاتن پیشانت دەدەم. بڕێن ڕێگەی هەڵاتن پیشانت بدەم. بابە من تاقیکاری ناکەم. بابە هەرچیەکت وتووبوو لە بیرم چووەتەوە ئیتر. ڕەقەم تەلەفۆنی شتێکت لەم دوکتورە نییە؟ ژمارەکەی نازانم هەرچیەک هەیە لە ناو جانتایەکە ناو لەپتاپەکە. داد جانتای لەپتاپەکە لە کوێ داناوە؟ جانتای لەپتاپەکە شاردوومەتەوە لە جێگایەکی نهێنی عەقڵی جندۆکەش پێی ناگات. هەستە هەستە بە دوای ڕێگای هەڵاتنا بگەڕە هەستە بەدبەخت بووین. ڕێگەیەکی باش دەزانم. دایە خەو دەمو فڵچەت. ڕێگەیەکی باش. دەمو فڵچەت. زۆر باشە. لەگەڵ تۆمە. کاکە نامەوێ نامەوێ بابی. تاوێ ڕاوەستەوە پیشانت بدەم. ئا فەرموو ئەمە مۆبایلی دکتۆرەکەیە. مۆبایلی دکتۆر لای تۆ ئەرێ تر. ئەی بۆچی دەپرسم دەڵێی نییە. تۆ وتت ڕەقەمی تەلەیفونەکەی نەوت تەلەیفونەکەی. زۆر باشە دانیشە بزان. دەی گێزەر ئەو تەلەفۆنە وەڵام دەوە ئیدی. من خەریکم قژم وشک دەکەمەوە خۆت وەڵام بدەوە بزانە کێی دی. دەی بە من چی بابە خۆی کوشت بێ وڵامی بدەوە. دەی تاوێ وەڵامی بدەرەوە بزانە کێیە. من بۆچی وڵام بدەمەوە ئاخر ئێرە خۆ ماڵی من نییە. وابزانم لەبیرت چۆتەوە تەلەفونی ماڵی خۆتانت زێدە کردۆتە سەر تەلەفونی ئێمە؟ ئێ دایوێرتە؟ ڕاست دەڵێ ها دایوێرتە. من وڵام دەدەمەوە. ئەلۆ فەرموون. سەلام ماڵی بەڕێز دکتۆر افشار جەمە؟ نەخەیر کاکە هەڵەتان کردووە. بە بە بەڵێ بەڵێ فەرموون بەڵێ. ئەم کاتانە باش من لە فەرەنساوە مزاحمتان دەبم. تکا دەکەم. جنابی دکتۆر ئێمە زۆر تامەزرۆی چاوپێکەوتنی ئێوەین و بە هەبوونی ئێوە شانازیەکەین. تکا دەکەم من ئێستا دەستم گیراوە خەریکم هیلکەوڕۆن ساز دەکەم. زۆر باشە خەریکن هێلکەوڕۆن سازەکەن؟ بەڵێ خەریکم هیلکەوڕۆن ساز دەکەم و زۆری سەرم قاڵە. زۆر باشە. ئەتوو دڵنیای ژمارەکە دروست گرتووە؟ جۆری قسە ئەکا چۆن قسە ئەکا ئێمە زانایان هەموومان جۆری قسە دەکەین. ئێوە بۆچی تەشریف ناهێننە ئێرە؟ ئێرە هەواکەی زۆر خۆشە. حەتمەن بە خزمەتتان دەگەین. عەرز کەم جەنابی دکتۆر ئێمە لێرە دەمانەوێ داهێنانەکەی ئێوە تۆمار بکەین، بۆ جێبەجێکردنی کاری دایرەکانیش پێویستمان بە فورموڵ هەیە. دەکرێت تکا بکەم فورموڵەکەمان پێ بدەن؟ بەڵێ بەڵێ یاداشتی کەن یاداشتی کەن. بینوسە بزانم. ئەی داد؟ بینوسە دەی دەی ئەی ئیزن فەرموون تاوێ. دەی من چی بکەم؟ بینوسە دەی با من بڕۆم کاغەز و قەڵەم بێنم. فەرموون تکا دەکەم. لەبەرا زەرفێکی ڕۆحی ئەنیتە سەر غازەکە. پاشان کەمێ ڕۆنی تێ دەکەین. بە قەرە قامکی ڕۆنی مایای تێ دەکەین. بپرسە ڕۆنی حەیوانی بێت یا ئینسانی؟ ڕۆنی حەیوانی بێت یا ئینسانی؟ نەفام خۆ ئینسانیمان نییە چ ڕۆنێکی تێکەین؟ تەنیا دەبێ سەرنج بدەن کە ڕۆنەکەی بێ کولسترۆل بێت. بەڵێ پاشان؟ بە چەشنێک کە دەنگی قرچە قرچەکەی حیسابی بگاتە گوێتان. بنووسە قرچە قرچ. ئەو دانەکەش نەمزانی چی بوو. ئەوسا؟ پاشان هیلکەکە نەکەینە ناوی. هەڵبەت پەیوەندی بەوە هەیە کە ئێوە چەند کەس بن ئیدی ئەوسا سەبر دەکەن تا هیلکەکان حیسابی ببرژێ. ئەمە فرموڵی هیلکە و ڕۆنەیە لە خزمەتتانا عەرزم کرد. جەنابی دکتەر من فرموڵی هێلکە و ڕۆنم ناوێ خۆ فرموڵی ئەو پودرە ئەو پودرە وا خۆتان دەتان هێناوە دەمەوێ. پودر؟ پودرم خۆ من نەمدیوەتەوە. ئەمە هەر دەڵێ خۆ من نەمدۆزیوەتەوە. ئەی ئەی کێ ئەو پودرەی دۆزیوەتەوە؟ ها ئەو پودرە دەڵێن. ئەو پودرە کە خێزانم لە فرۆشگای دایرەکەیانا کڕیویە. ئێوەش دەتوان بڕۆن و بکڕن. هەمووان دەتوان بڕن بیکڕن. بابە ئەم کابرایە تەواو گەوجە ئەسڵەن کاری من نیە. بیگرە بزانم بیگرە دەی. ئێمە زانایان باشتر لە زمانی یەکتر تێدەگەین. سڵاو عەرز دەکەم دۆکی گیان. زۆر بچووکتم غوڵام حسێنم کاکە. باشی کاکە. کاکە ئەو فرموڵە بدرکێنە ئێمە لێرە خراپ توش بووین. وەڵایی من خۆ قەت فرموڵم لەبیر نای. کاکە ژنەکە تۆی سپاردۆتە دەستی من وەرە حەبەکانت بخۆ کاتی تێپەڕ بووە. حەبە؟ دەی باشە خۆ هەروا ناکرێ ئاو پرتەقاڵێ ئاو گێزەرێ گێزەر. دکتور گیان بۆ ئێمە ئەم فروفێڵانە ساز مەکە ئێمە خۆمان فروفێڵ سازەکەین ئەو فرموڵە بڵێ بزانم. دەی تاوێ ڕاوەستن تاوێ ڕاوەستن. بەپێ دوایین بیرۆکەکانی زانستی هیچ زانایەک لە هیچ کوێ و لە هیچ هەلومەرجێکدا هیچ فرموڵێ ناخاتە بەردەستی هیچ کەسێک کاکە گیان. بڕوانە بۆ من ئەم جان قولی بازیانە مەکە زلە زل قسە مەکە دێمە ئەوێ ئەتکەمە فرموڵە. بۆڕۆ کاکە گیان خۆت شێت مەکە مەگەر من شێتم. بەڵێ کە شێتی ئێمەشت شێت کردووە ئیتر. بڕوان جەنابی دکتۆر ئێستا هەم هەم پودرەکە لەلای ئێمەیە و هەم ئەوەی کە بەڵگەکانی ئێوە لەلای ئێمەیە. دەی ئێستا ئێوە هیچ بەڵگەیەکتان نییە تا بتوانی هەم لە وڵات بیتە دەرێ هەم ئەوەی کە بتوانی داهێنانەکە تۆمار کەی. من پێشنیارێکی زۆر باشم بۆتان هەیە. زۆر باشە. مەڵێ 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 مەڵێ. Je te félicite parce que tu as permis à quelques voyous de nous tromper. Tu as trouvé ce génie à l'internet, n'est-ce pas? J'ai vu un, inventeur sur l'internet qui a une invention très importante. Ils n'ont aucune idée à propos du poudre. Oui. Que voulez-vous dire? L'affaire est plus grave. Ce sont des voyous. Ce sont des services secrets. Services secrets? Hola. Ready? ئیتر لە برسا وەختە بوو بمرم. وەڵام بە گیانی خۆت ئەمانە خەریکەن پیلانی شتێک گێڕن. چ پیلانێ؟ نازانم کەسە بێ مەڕیش سەر ببڕێت بە لەوە ئەوێ شتێکی پێ دەدەن ئیدن نایدەن؟ یانی دەیانەوێ پەروارمان کەن جا بمان خۆن؟ دەم فڵچە داخە ئاه. ڕەنگە دەیانەوێ بمانخەنە بەر سەگەکان. بۆچی هەڵیت و پەڵیت دەڵێی سازکردنی وەها مێزی سوبحانێک بەڕای تو دڕدۆنگ نییە؟ دەڵێم. مردن لە کاتی سوبحانە لە منێوکەدا بوو؟ یانی چی؟ ڕەنگە ژەهراویان کردبێ. دیسان ئەو قسەی قۆڕ دەکەی. گیوتین، تەنافی سێدارە، گوللە باران، ژەهرمان پێ بدەن بیخۆین؟ ئێستا تاقی دەکەمەوە. خۆشکێ پارۆی لەمە بخۆ خۆ با گەش بیتەوە بخۆ دەی بخۆ دەی بخۆ نەموتەمانە ژەهراویە. چ ڕۆژێکی باشە. بۆنژوور. سەلام لە ئێوە بێت بەڕێزان. بەیانیتان باش دکتۆر گیان بەیانیت باش. سلام سلام جیمی گیان. سلام. بەیانیت باش. بۆچی سوبحانەتان نەخواردووە فەرموو تکایە. چاوەڕوانی ئێوە بووین. بە قوربانی ئەم پیاوەتیە ئێرانیەت بن دکتۆر گیان من تەنیا کەمی شیری سەر دەخۆم. هێلکە بخۆ. نا زۆر سپاس من سوبحانی زۆر ناخۆم. بخۆ. عەرزم کرد زۆر ناخۆم. بە نانەوە بخۆ با تێرت بکا. زۆر سپاس. جیمی گیان ئەگەر دەکرێ ئەو هەنگوێنەم پێ بدەن. فەرموو. دەست چاوتان خۆش بێت. لەمەش بخۆ. زۆر سپاس. ئەوە بۆچی سبحانەکەتان نەخواردووە ئەگەر ئیشتهاتان لە شتێکی ترە بڵێن تا بۆتانی بێنم. زۆر سپاس ئێمە شتیامان لێ نییە. برسیمان نییە. گرفتی هاتووەتە پێش؟ نەخێر. شتێکتان پێویستە؟ چی؟ بڵێن ژاکلین بێ دەمەوێ بیبینم. داوای لێبوردن دەکەم کارتان چییە بێ چی پێ بڵێن؟ دەمەوێ بەر لە مردنم گەردەنازایی لێکەم. مردنت؟ ئێستا زانی مەبەستان چییە منۆی مەرگ ئەو مەسەلە دوێنێشەوە هیوادارم زۆر بۆتان دژوار نەبووبێ ئەمە لە ڕاستیدا وەڵامی ئەو گاڵتە بوو وایەوە لەگەڵ جەنابی لۆریان کردتان جا بە جا بە قسەی خۆمان وتەنی ئەمە بەرامبەر بەوە. تێنەگەیشتم چی لە بەرامبەر چی؟ ئاوا زوو لە بیرتان چووەوە؟ تاقیکاریی لابراتوارەکە لە خزمەتتان عەرزم نەکرد؟ زۆر باشە. دەی ئێوە پێتان وابووە جەنابی دوکتور گاڵتەی بۆ تاقیکاری کردووە. بەو کەرەسەی تاقیگەتانەوە پێتان وایە دوکتور ئەتوانێ تاقیکاری وا گەورە جێبەجێ بکات؟ زۆر هەڵسوکەوتێکی ناشرینتان هەبوو لە دوێنێشەوە تا ئێستا ڕەفتارتان هیچ مەڵێ زۆر خۆت ناحەز سووک بووە. مەکە. بێڵا بەڵێ. من خۆم دروستی دەکەم. ئێمە لێرە لەگەڵ کەس گاڵتە ناکەین. با لۆریان بێت خۆم دەزانم چی لێکەم. بەڵێ چۆن؟ گیانە. سلام عرض دەکەم بۆنژۆر. دکتۆر خانم. بۆنژۆر. بۆنژۆر. دانیشە. Je sais très bien que vous n'avez pas accompli l'expérimentation avec succès exprès. Pour changer notre euh, opinion, Je sais très bien que vous من n'avez ئەوەم pas زانی کە accompli ئێوە بە l'expérimentation ئەنقەست avec تاقیکارییەکەتان succès دروست exprès. جێبەجێ نەکرد و بۆ ئەوەی ئێمە لە کڕینی داهێنانەکەتان پەشیمان بکەنەوە و ڕەنگە لەگەڵ ڕەقیبەکانی ئێمەدا وتووێژێک بکەن. هەر بۆیە ئێمە حازرین پێشنیاری پارەکەمان زیاتر بکەینەوە تا ئیدی ئێوەش ئاوا نەکەن. عەرز کەم کە جەنابی لوریان بە تەواوی هەڵەیان کردووە بەم گاڵتە نالەبارەوە لەگەڵ ورەی ناسک و جوانی زانستواری ئێمەدا کردوویان دوێن شەو، ئیدی پێشنیارە پێشووەکەتان قەبووڵ ناکەین ئێمە. بەم حاڵە حاڵە دەبێ سزاکەی ببینی. چەندە؟ زیاتری دی ئێمە پێشنیارکمان هەیە پێم وایە چەندە بڕۆ سەرتر دە دانە. دەبێ دە دانە بنە سەر پێشنیارە پێشوەکەتانەوە دەبێتە نزیک بە 20 ملیۆن یۆرۆ. L'Europe fait de 10 millions d'euros. Je suis d'accord. چی وت؟ چی وت؟ فەرموویان قەبووڵە. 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 دەی سبحانەکەتان بخۆن فەرموون. ئشتیهامان کرایەوە فەرموون. خۆ خۆ برسیەتی لە دوێنێشەوە هیچی کرد نەخواردووە. ئێوە ناخۆن؟ کاکە گیان من تێناگەم ئێوە قسەیەک چەند جار دووپات دەکەنەوە بڕیار وابوو من بۆ ئێوە 10,000 یورو پارە ئامادە بکەم جا ئێوە بەو پارەیە بڕۆن بلیت وەرگرن و هەستن هەردووتان بێنەوە بۆ ئێران. وەڵام بە گیانی خۆت ئەمە جۆرێکە ئاخر مەگەر ئەسڵەن هەمانە دوکتور ئاوا گەوج بێت. چی دەڵێ؟ عەرزم کرد جەنابی دوکتور ئێمە ئەمڕۆ 10,000 یۆرۆمان ناردووەتە حسابەکە ئێوە یانی ئێستا هەر لە حسابەکەتاندایە. ئێ ئەها باشە تێگەیشتم. بڵێ چووە لای پەنجە زێڕین؟ چوویە لای جەلال پەنجە زێڕین پاسەپۆرتەکەت وەرگری ناونیشانەکەم بۆتان ئیمەیل کردووە. ئێوە خۆ خۆتان نێوتان جەمشیدە خۆ کاکە گیان. وەرە. هانێ حەبەکەت بخۆ. ها؟ حەبەکەت ڕاوسن. بە ئاو. کاکە گوێڕەک بزانم چیت پێ دەڵێمی دیە جەلال پەنجە زێڕین دەبێ بڕۆی پاسەپۆرتەکەی لێ وەرگریەوە چەندە گێژە. بەپێ دوایین بیرۆکەکانی زانستی زانایەک هیچ کات ناتوانێ گێژ بێت چونکو ئەگەر گێژ بێ ئیدی ناتوانێ زانا بێ کەوایە ئێمە ئێمە بەم ئاکامە دەگەین کە من نە دەچمە ئەو ناونیشانە و نە کاری وا دەکەم. کام ناونیشان؟ دەی ئەگەر ئەو پاسەپۆرتەت وەرنەگری چۆن نەتەوێ بیت بۆ ئێرە؟ یانی چی؟ یانێ یانێ من ناتوانم بێمە ئەوێ؟ من دەبێ بە شۆناسێکی ساختەوە دەبێ هەستم و بێمە ئەوێ بۆ لای ئێوە؟ نا بۆ کوێ؟ دکتۆر ئەفشار جان جارێ هاتووەتە پاریس مەگەر دەکرێ دووبارە بێتەوە؟ زۆر باشە یانێ من دەبێ بیری لێ بکەمەوە. بڕوانە کاکی خۆم دوو ڕێگە زیاترت لە پێشتا نیە یا بڕۆیە لای جەلەب پەنجە زێڕین پاسەپۆرتەکەت وەرگری هەستی بیت بۆ ئێرە هەم داهێنانەکە تۆمار دەکەی و هەم پارەکەش ئەنیتە گیرفانت ڕێگەی دووەمیش ئێمە داهێنانەکە تۆمارەکەن و پارەکەش ئەنینە گیرفانمان لای تۆ خۆش خواحافیز. ئەلۆ ئە. کێیە؟ بێ ئەدەبی بێ قیمەت بە بێ ماڵاوای کردن بچڕاندی. چی دەڵێ؟ دەڵێ دکتۆر کورشی ئەفشار جەمم. خۆ کورشی ئەفشار جەم تۆی ئیتر. نا دەی ئەگەر ئەو کورشی ئەفشار جەمە ئەی من وا لێرەم کێم؟ ئەگەر من کورشی ئەفشار جەمم ئەی ئەو وا لەوێ کێیە؟ جا ئەوسا من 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 کێم؟ وەرە پەرداخێک ئاو بخۆرەوە ئێمە حەتمەن دەبێ لەگەڵ دوکتورەکەت قسە بکەین چونکە بەم جۆرە تۆ بڕۆی تا هەرکوێ هەموو بەڵایەک بەسەرت دێت. دکتۆر کورش ئەفشار جەم. بابم کابرایە تەوە شێت و شورە. هەموویان گێل و گەوجن. بێ ڕەسمێکم لێ بکێشە. بۆچی سەیرەکەی تمشاکە دەی ڕەسمێکم لێ بگرە دەی خۆم ئەیگرم. فەرموو منەتی تۆش نابەم. سەلام ببورن بەڕێز کاک جەلالی پەنجە زێڕین لێرەدان؟ بەڵێ بەڵێ کاک جەلال لەگەڵ ئێوە کاریان هەیە. کاکە تاوێ گوێ بگرە تکا دەکەم ئێوە کاکە هەتاوێ سەبر وازمان بکەن. لێ بێنە لێمان گەڕێ پیاوی حیسابی پێتم وت چی کاکە من لەم مشتەریگەلی سیاسیە قبوڵ ناکەم. سیاسی چیە من زانایەکی شیمیم. هەکو های زانای شیمی و کیمیا هەر وەکو تێکۆشەری سیاسیە. کاکە تکا دەکەم ئەوە چی دەڵێی جەنابت بڕوانە بەڕێز پەنجە زێڕین کاکە خوڵام منی ناردووە بۆ لایەوە. کامە خوڵام؟ خوڵام بێ ئەدەبی نەبێ کەلە ڕەق. خۆڕی دونیا بە بان سەرت کەڵە ڕەق. هەرچێ مشتەری لاڕوگێڕە دەینێری بۆ من. بزانە. بەڵێ. خەرجت زیاد دەبێ ها. عەیبی نییە هەرچی بێ من قەبووڵی دەکەم. دەتوانی ناوەڕاستی سەرت بتاشی؟ ناوەڕاستی سەرم بتاشم؟ دەی دەی تاشم. ڕاوەستە بزانە. ئێ ڕاوەستە. وەرە ئەم لاترەوە. ئەم لاتر نا ئەم لاتر. تۆ هێشتا تەوفیری ئەم لاوەلا نازانی؟ ببورن ئەم ڕسمە خەریکن بۆ چی دەکێشن؟ بۆ نەنکم دەوێ بۆ پاساپۆرتەکەم دەوێ ها بۆ پاساپۆرت بەڵێ بەڵێ دەی ئیزن بدەن فەرموون. ڕاوەستە مەجوڵێەوە. تۆ خۆ هێشتا زیندووی نەکبەت. ئازیزەکەم گۆرەوی گەرمم بۆت داناوە لەوێ قامکەکانت نەڕچێ. باشە دەست و چاوت خۆش بێ هومای گیان. ئێستا نایەوێ لە پێتی کەی ئەوە هی فەرانسەیە لێرە کەر دەکوڵێ لە گەرما. ئەم کاغەز و قەڵەمەت بۆ چی بوو؟ دەست و چاوت خۆش بێ دەمەوێ دەرمانەکانی بنووسم کە ڕۆژێ دووجار حەتمەن بیخوات. لەبیرت نەچێ ها دەبێ ئەم حەبانە بخۆی ئەگینا لەوێ حاڵت خراپ دەبێ تێگەیشتی؟ وڵاتی غەریبە جا ئەوسا هەر نازانی دەتبەنە کوێ لەگەڵت چی دەکەن. ئەمانە ڤیتامینە ها؟ نەخێر حەبەکانی بیر و هۆشە لەوێ نووسراوەکەی منت دی بکەویتە بیری من ها؟ باشە باشە. کوروش. دەڵێم دەزانی ئەگەر ئەم حەبانە نەخۆی چی دەبێ؟ بیر و هۆشت خراپ دەبێ، پاشان لەوێ چاوت دەکەوێتە ئەم کچە باڵا بەرزانەی فەرانسەوی و جا چی دەبێ یەکێکیان دەخوازی و پاشان لە بیرت دەچی خۆ ژنت هەیە. نا من ئەسڵەن نامەوێ زەماوەند بکەم. ئەوە چی دەکەی گێزەر؟ بۆ جلەکانم بەو چەشنە پێ دەکەی؟ هەموویان و خراپ کردووە. هەی تۆ هەموو شتێکت لە بیرەوە چوو جگە لەم گێزەرە. من دەمەوێ درێژە بە خوێندنەکەم بدەم، نامەوێ زەماوەند بکەم. چیت وت؟ جا ئەی من کێم؟ ئەگەر وتت تۆ کیت؟ من هۆمام، ژنتم، کچی پوریشتم هەروەها سێ ساڵیش ئەبێ کە بەختیارم بووە و منت خواستووە. ئەی لەبەر چی تا ئێستا منداڵمان نەبووە؟ بەڕاستی زۆر ڕووداری ها. بە پێ بیرۆکەی زانستی لە پشتی هەر پیاوێکی سەرکەوتوو و ژنێکی سەرکەوتوو هەیە و لە پشتی هەر ژنێکی سەرکەوتوودا پیاوێکی دەوڵەمەند. ئەگەرچی بەشی دووەمی ڕستەکەتم قەت قەبووڵ نییە، بەڵام کاتێ دەڵێی لە باری زانستییەوە دەمەوێ بمرم بۆت. خودا نەکات لە باری زانستیەوە خودا نەکات ئەوە باشە لە باری زانستیەوە ئەی ناڵبەنت کوێر بێ بۆ شێوەی جل و بەرگ کۆکردنەوە. بە من یارمەتیت دەدا بە قوربانت بەڵام لە باری زانستیەوە دەبێ کە هەموو ئەم شتانە بێکەوە لە باری زانستی. جا تاکە بۆ کوێ دێنی بیبە بینەوە سەر جێگای خۆی کاکی گیان بینەوە سەر جێگەی خۆی دەیبینە و سایکاتە بیانوو. بابە من تا ئێستا لەم جانتایە جیا نەبوومەتەوە بەڵایکی بەسەرا نەیەت وەکو ناموس وایە ها بینە باوشت قایم بیگرە قایم. ناموس چیە وەرە بزانم. تێدەگات تێدەگات باش لە ناموس تێدەگات. قژەکانم باشە دروستە پێت وایە ئێمە ناسێ؟ گەوجە ئەو خۆی من ناناسێ ئێمە ئەو ئەناسین. ها ڕاست دەڵێ. وەرە. هەر ئەمانەن وا دێنی تێن مسافرەکان هەر ئەمانەن تێن خەریکن دێن بڕۆین. نامەوێ بڕۆیە پێشەوە وەرە هەر لێرە چاوی لێ دەکەین. چ تەوفیرێکە بڕۆینە بەرەوەی تر. تەنیا هۆشت بێ تێنەپەڕێ خوڵام. ئەوە نییە؟ نا نا. ئەوەیە. ئەوەیش کاکی خۆمەوە نییە وامەکە. ئەوەتە ئەوە خۆیەتی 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 بڕێ بڕێ ئەی ناسم بڕێ هەڵێ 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 بزان. ئەخ ئەمە چاوی بە من کەویشێت و هەر ئەبێ. بابە کوا تۆ دەناسێ؟ نا بابە دەمانناسێ ئێستا دەتەوێ بمانناسێنی تر. وەرە وەرە بە لێمان دەدات لە کاکە من توپەتمان ئەکا. ئەیجەنتی تۆم سەبر کە کارت نەبێ بە هیچ سەلام عەرزەکەم جنابی دکتۆر حاڵتان باشە من نێوم جیمیە. زۆر بە سپاس. تەلەفۆن پێکەوە قسەمان ئەها کرد. من لەگەڵ ئێوە قسەم بەڵێ، کردبوو. تکا حاڵتان دەکەم. باشە ئێوە بەڵێ، چاکن؟ زۆر بەخێرهاتن. فەرموو. دۆستەکەتان لە کوێیە کاکە؟ من دڵنیام کە زۆر سەفەرێکی دژوارتان هەبووە. سەفەرێکی زۆر ڕەحەتم بوو من تەنیا پرسیم دۆستەکە ئێوە لە کوێیە؟ دەڵێم ئەها لەو بابەتەوە ئیزن بدەن من جانتاکەتان ئیزن بۆ بدەن بێنم. کاکە من تا دۆستەکەتان نەبینم لە جێگەی خۆم نابزووم دۆستەکەتان لە کوێیە؟ بەڕێز دکتۆر فشار جام شتەکەی جەنابی دکتۆر تۆ شەرم ناکەی خۆت ناوەتە جێگەی من من دەبێ هەر لێرە کاری خۆم لەگەڵ ئەم کابرایە یەکلا کەمەوە بۆ کوێ من دەبەی ها تۆ من بۆ کوێ دەبەی بێڵە با خۆم بیکوژم جانتاکەم جێما جانتاکەم بەجێما. لێوە بە دوورە جەنابی دکتۆر ئێوە زانستوەرن یانی چی؟ لێرە پڕی پۆلیسە و بەدبەختەتان بۆ وا کوتا. مەگەر نەتەوە دۆستی ئێوەیە ئەز قەزا پۆلیس بێ زۆریش باشترە من کاری خۆم هەر لەم فڕۆکەخانەدا یەکلا دەکەمەوە جانتاکەم کوای. بەڕێز کورشی ئەفشارجام. دەی وڵام منم. خوڵام تۆیی؟ بەڵێ بچووکی ئێوەم. تۆ منت تووشی ئەم ڕۆژ ڕەشیە کردووە ئەرێ؟ هەڵەم کردوو. تۆ یاریت بە چارەنووسی من کرد ئەرێ؟ غەڵەت. تۆ یاریت بە چارەنووسی من نەکردووە. تۆ لەگەڵ چارەنووسی بەرەی مرۆڤ یاریت کردووە. تۆ منت تووشی چارە ڕەشی کرد. قەرەبووی دەکەمەوە. قەرەبووی دەکەیتەوە؟ قەرەبووی دەکەمەوە. چۆن دەتەوێت قەرەبووی کەیتەوە؟ دروستی دەکەم. چۆن دەتەوێت قەرەبووی کەیتەوە؟ دروستی دەکەم. چۆن دەتەوێت قەرەبووی دەکەمەوە؟ وەرە دواوە بابە ئیدی خراپت کردووە تۆش ئێ یانی مەگەر چی؟ ئێمە قسەمان نەکرد بوو سەبارەت بەم بابەتە وەرە ژوورە غوڵام زانم ئێ مەگەر ئێمە پێکەوە قسەمان نەکرد بوو پێشتر ئەمە ژیانی منی لەناو بردووە ئەمە. دروستی دەکەمەوە. دەی چۆن دەتەوێ دروستی کەیتەوە؟ ئەرێ تۆ چۆن دەتەوێ سێ ساڵ زەحمەتی من دروست بکەیتەوە؟ چۆن دەتەوێ ئەو هەموو زەحمەتە من کێشاومە قەرەبووی بکەیتەوە؟ ها؟ چۆن چۆن قەرەبووی دەکەیتەوە؟ نە تۆ لێرە شوناست هەیە نە من، ئەم دەنگەتان ببڕنەوە بەسە. دە ئێستا بڕیارمان داوە ئیتر. لەمان گرن بێدەنگ. بڕیارت داناوە ها؟ ئەرێ نۆکەر. جا من بڕیارێکت پێ پیشان بدەم. بە قوربانت بم. ئەرێ. من دروستی یەکەم هەموو شتێک دروست دەکەم. بابە تەواوی کەن. وەرە ڕێگەکەمان لەملاوەیە. بیدە بە من بۆتی دێنم. نەخێر دەست لە شتەکانی من مەدە. تکا دەکەم جارێ دەستت لێ دا بۆ هەموو بەس بوو. کاکە بەرنامەی ئێمە چییە؟ دەبێ بڕۆینە کوێ؟ چی بکەین؟ زۆر بەخێرهاتن جنابی دکتۆر. بەرنامەی ئێمە ئەمەیە کە ئێستا ئێمە خەریکین دەچینە کۆشک. کۆشک بەڵێ کۆشک. جنابی لۆریان. لە نێو کۆشکی جنابی لۆریاندا هەمووان غوڵام بە ناوی دکتۆر ئەفشار جەمی ڕاستەقینە دەناسن. دکتۆر ئەفشاری جەمە، ئیزن فەرموو، ئیزن فەرموو. ئێوەش کامبیزی مودەبن. بەڵێ. تکا دەکەم هەر ئێستا دەبێ شتێک ڕوون کەمەوە، دکتۆر ئەفشاری جەمی ڕاستەقینە هەر منم و ئەم کابرا درۆزنە نییە. جا لەبەر چی؟ لە هەواڵەکان و لە ڕۆژنامەکان و تەلەڤیزیۆن و ڕادیۆکان هەموو جێگەیەک ئەمە ڕاگەیاندووە. بەڵێ، بەڵێ، لە تەلەڤیزیۆنی خۆیشماندا گوێمان لێ دا. زۆر باش بوو، نا؟ جوان بووم؟ چۆن؟ چۆن 3-1 3-1 3-1. سێ سێ بە یەک کاکە خوداتان بابە لەگەڵ. وەرە وەرە بۆ کوێ ڕۆیە وەرە. هەرچیە تۆ بڵێی ئەی بابا هەرچیە تۆ بڵێ بابە. من نازانم من تا ئێستا لەم کارانەم نەکردووە. دەی شتە من من زەحمەتەکەم پێشنیارێک کێشاوە. بدەم فەرموون. 50% ئێوە 50% ئێمە. نیوە بە نیوە. نیوە بە نیوە. نیوە ئەمە نیوە ئێمە. نیوە بە ئێمە نیوە. دوانە ئەها. پێکەوە من و غوڵام. نیوەیەکی من نیوەیەکی ئەرێ، ئێوە. ئەرێ، ئەرێ. دەی باشە دەتوانین بیری دەی لێ باشە با بکەینەوە. بڕۆین زوو کەین. ئەمە باشە ئیتر؟ بەڵێ، بەڵێ. ئەرێ ئای بژی. دەی بڕۆینە کۆشک قسەیەکمان نییە نیوە بە نیوە هەموو شتێک ڕێک و پێکە. بەڵێ. چووینە ئەوێ نێوی تۆ چییە؟ کامبیزی مودەب. من کورشی افشارجەم. تۆ بەردەستی منی لە بیرت نەچێ. ئێوە؟ بەردەستی منی ئیتر. من بەردەستی تۆم. کاکە خواتان لەگەڵ. وەرە، ڕۆیە لەگەڵ خواتان. ئیجازە بدە ئەمە خۆ بەردەست بەو مانایە نییە دەی هاوکار ئێوە هاوکاریتان کردووە یارمەتیتان داوە لەم داهێنانەدا هەموو کارەکان لەسەر شانی ئێوە بۆ من بووە. سوکایەتی هەیە کە بمە بەردەستی دزێک. تا ئێرەیش کۆڵێ زەحمەتم بۆت کێشاوە ئێمە تەواوی ئەوەمان بۆ تۆمار کردووە تەنیا فرموڵەکان ماوە ئەوەیشمان پێ بڵێی تەواوە. کاکە من متمانەم بەم دزە نییە من هەرچیە من دەبینم دەکەومە بیری بەدبەختیەکانم. متمانەت هەیە؟ نازانم. زۆر باشە بڕوانە یەکەم ئەوەی کە ئێمە خەریکین ئەم داهێنانە بە ناوی خۆتی بەڵێ، بەڵێ، دکتۆر خۆم. ئەفشار جەمەوە تۆمارەکەین دەی، هەر بە دەبێ ناوی هەر وا بێ. خۆتانەوەیە بەڵێ، بە بەڵێ، نێوی کاکە. تۆ خەریکین تۆماری دەکەین تازە چارەیەکن یە بیر لە هەماخان و تاران و بنەماڵەوانە بکەنەوە ئەمەش لەمە جگە لەو دۆخە ماڵیەکەشی بە قازانجی تۆی دی نیوەیەک بۆ تۆ نیوەیەکیش بۆ ئێمە تەواوە لێ دەبا بڕۆین. هەر بژی من ڕازیم. دەلا چۆ تۆ لێ دەبزانم لێ دەی بڵێ دەدەی منیش کاکە ڕازیم. ئەوەتا ئەوەتا ئای بژی تەواو. ئای بژی. با بڕۆین، دەی زوو کە پێکەوە خەرابە ڕفێقین ئێمە با نیوە بە بڕۆین. نیوە دەی ئێستا من 50 دەبێ چی 50 بکەم؟ ڕێک و ئەرێ، پێک لەولاوە با بڕۆین. پێکەوە دەڕۆین بۆ قەسر بۆ بیکەوە دەی. کۆشک. دەی لە ئێران چیت بۆم دەی بڵێ؟ لەمە دەبێ بڕۆین، دیاری. ئەم ئۆتۆمبیلە خۆ زۆر قەدیمیە. دەست و چاوت خۆش بێ.